بینەران و بیسەرانی خۆشەویستی کورد کانال سڵاو ڕێزی ئێمەتان پێشکەش. جارێکی دیکە لە بەرنامەی پرسی ڕۆژەوە لە خزمەتتانی نوبین بە میوانی ماڵەکانتان. مژاری ئەم جارەمان مژارێکە کە بەردەوام و ڕۆژانە لە ناوەندە سیاسی و فەرهەنگی و تەنانەت کۆمەڵگای ئاساییەکانیشدا دەوروژێندرێ. چین ئەو جیهان بینی و ئەو پارەدایمە فکریانەی کە دەتوانن کورد بگێنن بە سەرقافڵایی سەرکەوتن. سەلووتکەی سەرکەوتن. هەروە کە خۆتان دەزانن پارەدایمی فکری و جیهان بینی و بەرحاڵ بیرە نەتەوەیی و بیرە چەپەکان و بیرە ئیسلامیەکان و بیری جیاواز و جۆرە و جۆر لە نێو کورددابوونی هەیە، بابزانین کام لەم بیرانە دەتوانێ بۆ داهاتووی کورد گرنگ بێت و سەرکەوتن بۆ کورد بەدەست بێنێ. بۆ زیاتر چوونە ناو ئەم باس و بابەتە میوانداریمان کردووە لە زۆر بەڕێز کاک عومەری حەمیدی لە کۆڵەری بواری نەتەوە و ناسیۆنالیزم لە وڵاتی بریتانیا. کاک عومەر بەخێر بێن سەر سەروان. سپاس دەکەم. سلام هەیە بۆ خۆتان و بینەرانتان. سپاس بۆ ئێوەش کاک عومەر گیان. هەروەها کە دەزانن باسەکە ئەم ڕۆمان لەسەر ناسیۆنالیزم و بەرحاڵ ئەو بیرانەی کە لە ناو کۆمەڵگای کوردیدا هەیە بەتایبێت لەسەر ناسیۆنالیزم کە بواری لێکۆڵینەوەی جەنابتانە، پێشتر بۆ ئێمە و بۆ بینەرانیش ڕوون بێتەوە کە ناسیۆنالیزم چییە؟ کێ ناسیۆنالیستە؟ بەسەر چاو، بەسەر چاو. کاکە زیاتر دە 2500 ساڵی کە ئێمە دەزانین مێژووی نووسراوەمان هەیە، دنیا بەدەست ئیمپراتورەکانەوە بووە. ئیمپراتورەکان بوون وڵاتیان بەسەر دنیادا زاڵ ببوون. ئیمپراتورەکانە بەو شێوەیە بووە، هەر کەسێکی توانای هەبوو چۆ وڵاتی خۆی وڵاتی دیکەی بەخۆیەوە دەکاندووە. مەسەلەن ئیمپراتوری هەخامەنیشی چووە یۆنان بگرێت، یا نازانم ئەسکەندەری مەقدونی لە یۆنانەوە هاتووە ئێرانی گرتووە، و هەموو تەواوی ئەوانە لە سەدەی هەژدە بەولاوە کەمێک ئاڵوگۆرد هاتە ئاراوە، ئەو ئیمپراتوریانە کەمێک تز بوون. ئەوە تا سەدەی بیستی درێژەی هەبوو، ئەو ئاخر ئیمپراتوری گەورەکان کە ئیمپراتوری عوسمانی و ئیمپراتوری ئوتریش مەجارستان بێ سەدەی بیست ڕووخاون، دەوروبەری 1919 ئیمپراتورەکان دەست ئیمپراتورەکان چەندین نەتەوەیان لەبەردەستدا بوو کە ئیمپراتورەکان دەستیان کرد بە کزبوون و بە ڕووخان. نەتەوەکانی ژێر دەسەڵات و ژێر چۆکەی ئەو ئیمپراتورانە شتێکیان هێنا گۆڕێ، کوتیان کە هەر نەتەوەیە مافی خۆیەتی خۆی ئیدارە بکات. ئیمپراتورەکە نەما بوو بەسەریانەوە نەتەوە نەتەوە کرابوون و لە ئیمپراتورەکان دەیانەویست جیا بوونەوە، ئیمپراتورەکان کز ببوون، دەیانەویست خۆیان ڕەهاکەن. تەواوی لە 200 ساڵی رابردوودا ناسیۆنالیزم بە دوو دێر کتراوە. یەک، دنیا لە نەتەوە گەلی جیاواز پێکهاتووە، هەر نەتەوەیە مافی خۆیەتی خۆی خۆی بەڕێوە بەرێ. دوو، بۆ هیچ نەتەوەیەک نییە کە فەرهەنگ و زمان و مێژوو و ئاین و یاسا و بەرژەوەندی خۆی بەسەر نەتەوەیەکی دیکەدا فەرز بکات. ئەوە ناسیۆنالیزمە. هەموو ناسیۆنالیستێک لە هەموو شوێنێکی دنیا ئەوەیان کتووە. چێ ناسیۆنالیستە؟ هەموو کەسێک لە دنیادا ناسیۆنالیستە. من لە ئینگلستان دەژیم، من دەزانم بە دڵنیاییەوە پێتان دەڵێم سبەینێ هێرشێ بکرێتە سەر ئینگلستان، هەر ئەو کچوو کوڕە گەنجانەی کە لە دیسکۆ و کلاب و دانیشگا و ئەو بەرەوبەردایان بینی چەک هەڵدەگرن دێنە مەیدان و گیان دەبەخشن. لە شەڕی ئەوەڵی جیهانی دیمان دەیان هەزار کەسیان چوون لەگەڵ شەڕیان کرد، لە شەڕی دووەمی جیهانی دیتمان. یعنی هەموو کەسێک ناسیۆنالیستە بەو مانایە لایەنگری وڵاتی خۆی و نەتەوەی خۆیەتی، کەسێک نیە لەو دنیایە. ئێمە دەڵێین کوردایەتی، کورد کوردایەتی دەکا، تورک تورکایەتی دەکا، فارس فارسایەتی دەکا، ئینگلیسی ئینگلیسیایەتی. یعنی ئەو کوردایەتی ئێمە دەیکەین هەمان شتە کە هەموو خەڵکی دنیا دەیکەن بۆ نەتەوەکەی خۆیە، و شتێکی زۆر گرین. دیسان 200 ساڵ مێژووی نووسراومان هەیە، مێژووی زۆر زۆر چاچی لێ کۆڵدراوەتەوە بۆ سەرکەوتوی و بۆ پێشکەوتی. ئەوەڵ پێویستە
که خوی خوی اداره بکه دولتی خوی درست که اوی پیدا کتره سوورنتی حقی حاکمیت بدست بینی دولتی که حقی حاکمیتی بدست نین حتا قیامت تی هل دراو ده بید هیچ رگه اگ نیا او میجوه پیمان دلی او همو دولت سرکوتوانه اوانن همو دولتانی اروپایی امریکا هر شوینه چی دنیا کره جنوبی سنگاپور ژاپن همو اوانه او نتوانن که خویان دسالاتی ولاتی خویان بدست خویان نوزرتوه نین هشتوات ولاتی چی که بیه فرهنگ و زمان و یاسای خوی بسر اوانده بسفینه و دو اوانه هاتو سیاستی چی نتوییان گرتوه بردم سیاستی که لبرجوندی نتوی خویان بود تواو او تواوی ناسیونالیزم و چه ناسیونالیست همو کسی که یه باشه اما سرنجی دنیا دادین که هر وکو جنابی شدوتد تناند لکاتی خوی ده لولاتانی در ده چپی چپکان ده چپی کلاسیککان و بگره تا انارشیستکان و تا همویان دبن با نتوخواز بلام استال نیو کرده با تایبت ایساب چین سر چپ کلاسیککان و انارشیستکان براشکاوی دجی دولت نتوی کردن براشکاوی دجی ده صلات داری کرد و جغرافیای کی تایبت با کرد و اوشتانن با سرتاب چین سروی که انارشیستی چیه با بزنین انارشیست چی داله جا دین سر بابتا کمان باشه بخوبه انارشیست زور بسادجی اویه که دلی نک دولت نتوا اصلا مخالفی دولتا دولت پیواهی اشتکلی و سرطاوه دگلی او که جان جاک روسو فیلسوفی فرانسوی که دلی شتیچی هی به نوی نوبل ساویج یعنی کابره وحشی عبرومن او هم پیان واهبو که مروفایتی که خلق بی اوی دولتی لسر سریان بی دتوانن خویان برای او بره بلا اما استاد زانین 200 سال تدربه من هیا اولا یک نقطه دنیانی که انارشیستکان لچند زیگا که شروع کرو بی حکومتی بو حکومت نبو اوان ماوی چی کرد لناوچه اکی بچو ده سالاتی که هم بدست و گرتوه او ده سالاتی که بدست یعنی و گرتوه غیر از ویرانی دوا کوتوی و شر هیچ تیچی لینه کوتوه توا به هیچی اوی اوانه اوان باوریان برونیه دلان دوید دولت یعنی یا زور زور چکوله کریتو یا هر نبی زیادتریش دلان هر نبی ارز که بخبت توا اوش شکان اوانده بلا شنه دار فرطا مثلا من لأوروپا دجیم لأوروپا انارشیز لمارکسیز زور زیادتره انارشیز تکان که اگر مردنگ زور خرابه بلا انارشیستی اوروپا هنو تایی که تیده ایدراده که ایده تا برچاو مثلا دیجی دولتا بلا لو ولاته که تیده دیجی مثلا دبید دیجی دولتا دبید برد نده دبید مالیات نده انارشیستکان مالیاتی کاملی خوی داده انارشیستکان ناچن یاسا بشکنن مگر اوی زور رادیکاله که یاد شتیکی جمعی گوره دروز بید لولاتی اما چشه انارشیزم شتیکی زور جاوازه چشه انارشیزم اویه او مخالفی دروزبونی دولتی کردیه او روژه آقای جیجاک پروفسور جیجاک لاوکی لدانشگاه روژاوه قصه کرد باسی کرد دلی باسی بن سینکانی انارشیزم دکا که حوریانی روژاوه بداخوه سیستمی چی انارشیستیان دامزرندو جا اویه انارشیزم استا گوره ترین مترسیه بو مسئله کرد که کشتی کد ارز کنم چشه کد چشه که لدلی مروو بکده مرووی کد هز دکا لکردستان دروات داره دوائی دبینه ولاتکه خوی دوا کوتو تره نارحد دبیه دوا که نارحد دبیه دزانه دبیه چه بکا دبیه کردهاتی بکا بلا هم لی پیدا دبن دل او چشه کرد تنیا و تنیا باو حل دبه که امر چی نسر اخوان المسلمین اما اوشت اخوان المسلمین دل روشایی پیدا دبه دل که نا کرد با چشه نتوی با کردهاتی چار سر نا کریه بلکه امر دبه برایتی گلان رخین که کرد نجاتی بیه مارکسیز لی پیدا دبه دل که امر دبه بچین تاران آزاد که لشاخی کردستان و تاران آزاد کن دوای بین و کردستان لورگه و آزاد کن یعنی تواوی اوانه به هر شیوه بوا نالم خیانت دکن بلام تیه گیشتنه چی زور زدی کردانه زور
دژی سەرکەوتنی کوردە و کورد زۆر عجایب دوا دەخات. باشە ئەلبەت کاک عومەرگەن لێرەدا شتێک با و ئەوەی کە ڕاستە فەرمی ئاناشیستەکان دژی دەوڵەتن دژی دەوڵەت بوونن بەڵام بە ئاشکرا باس لەوە دەکەن کە نابێ سنوورەکانی ئەم چوار دەوڵەتە بشێوێندرێ کە لێرەدا دژی دەوڵەت نین دژی دەوڵەت بوونەکەیان دەشێوێندرێ بەڵام بۆ کوردە تەنیا بۆ کوردە بڤەیە دەوڵەت بوون ئەنا هەر بۆ داگیرکەرەکانی کوردستان دەوڵەتن و بەسەر کوردستانیشدا حاکمن بۆ ئەوان هیچ کێشەیەک نیە و نابێ ئەو سنورانە بە هیچ شێوەیەک بشێوێندرێ کێشەکە لەوەدایە چۆن هەڵی دەسەنگێنی شتێکی وا تۆ لە ڕاستیدا ئاناشیست بی و دژی دەوڵەت بی بەڵام لە لایەکی ترەوە پارێزەری هەرە و دەوڵەتە داگیرکەرانە بی دەڵێم عرض دەکەم کاکە شتەکە لێوە سەرکاوە دەگرێت کە بەڕێز ئوجەلان لە زیندانە لە زیندانی میتی تورکیەیە لە زیندانی دڕندەترین ڕژیمە ترک واقعان ترک زۆر لە عەرەب و فارس خراپترە بە نیسبەتی ئازادی و دیموکراسیشتی لەو چەشنە زۆر زۆر دڕندەترە تاریخانەوە نیشانی داوە ئەوە دوێنێ کە جۆ بایدن ئیعلانی کرد کە ئەرمەنیەکانیان جێنۆساید کرد و دوای سەد و شەش ساڵ شتەکە راگەیەندرێ چۆن دەتوانی تۆ بە کتێبەکانی ئوجەلان باوەڕ بکەی کە ئەردۆغان و میتی تورکیە و گورگەبۆر و ئارتەشی تورکیە ئەوانە مۆری لێدەدەن دەڵێن ئەوە زەرەری نییە بۆ پەس ئەوان دەیخوێننەوە ئێدیتی دەکەن دوای دەڵێن ئەوە قەی ناکە ئەوە چاکە بڵاویکەنەوە ودیان بلاوی دەکەنەوە بلاوی دەکەنەوە ئەوە دێتە پێشێ کە ئێستا مەسەلەن لە تاران دەیکەنە فارسی دەیکەنە کوردی سۆرانی هەر کەسێکی بێوێت لە هەر شوێنێکی ئەو چوار وڵاتە کوردیە کتێبی میتی تورکیەیە ئەگەر یەک وشە دژی دەوڵەتی ترک بنووسێت سەد لە سەد تورکیە نایەڵێ بڵاوی بکاتەوە یا ئێران ئەگەر دژی ئێران بنووسێت ئێران زۆر لەو شتانە زیرەکترە کە بێنێ لە تاران کتێبی ئوجەلان بڵاو بکاتەوە کاکە و حیزبە کوردیانە هەفتا ساڵە هەن ئەوانە هەزاران شەهیدیان داوە ئێستاش باشترین کادرەکانی بزوتنەوەی کوردی ئەندامان و سەرکردەکانی و حیزبە کوردیانن بە تەجرەبەترینە بەڕاستی ڕازگۆترین و سادقترین و شۆڕشجێترینیان ئێستاش لەنێو حیزبە کوردیەکاندا تەواوی قودرەتی خۆی خستۆتە کایەوە کە حیا بۆ حیزبە کوردیانە نێڵێ کەس ناوێرێ هیچ کەس من لایەنگە هیچ حیزبێک نیم حەقیقەتەن هیچ کەسێک ناوێرێ بڵێ حیزبە کوردیەکان باشن هەزار جنێوی پێدەدەن کاکە باشن تۆ ئەو جەوەیان دروست کردووە کە کورد بوون لایەنگری لە کوردکردن مەترسیە لایەنگری کردن لە هەولێر بڵێ هەولێر کاکە هەولێر لە تاران چاترە هەولێر لە بەغدا چاترە لە ئەفغانستان چاترە لە پاکستان چاترە لە تاران هەزار بەرابەر چاترە لە تورکیەی فاشیست هەزار بەرابەر چاترە کاکە چاترە ئیمکاناتی نییە هەولێر هەولێر نازانم بەدەست چەکەکەی لەوێ لە بەغداوە بێ بەغدا ناینێرێ ساڵ بە ساڵ ناینێرێ ئیمکاناتیان نیە سەرەڕای ئەوانە ئەو هەموو حەکایەتان دروستبووە گەندەڵی و چی و چی و کاکە چێ بەقەت حاکمی تاران گەندەڵە شێبەقەت حاکمی چی پێ دەڵێن بەغدا گەندەڵە کاک عومەر چێبەقەت تورکیە گەندەڵە باشە کاک عومەر لێرەدا کێشەکە دێتەوە سەر خودی کورد هەروە کە پێشتریش باسم کرد ئێمە چەپی نەتەوەکانی تر لە هەر بیر و باوەڕێکیان نەتەوە خوازە لە کاتی خۆیدا بەڵام شتێک هەیە کە لێرەدا ئەوانەی کە دژ بە ناسیۆنالیست و نەتەوە خوازین باسی ئەوە دەکەن کە ناسیۆنالیزم فاشیزمی لێ دەکەوێتەوە دیارترینیشیان وەکو هیتلەر و مووسلینی بۆ نمونە دێننەوە بۆ دەبێ ناسیۆنالیزم فاشیزمی لێ بکەوێتەوە ناسیۆنالیزم کورد ببوورە ناسیۆنالیزمی کورد جیاوازی هەیە لەگەڵ ناسیۆنالیزمی فارسا لەگەڵ عەرەبا لەگەڵ تورکا چۆنن ئەمانە باش کاکە ناسیۆنالیزم دوو جۆرە یەک ماف خوازە یەک ماف بڕە یەک ماف دەخوازێ یەک ماف دەبڕێ ئەوە یەک دوو ناسیۆنالیزم بۆ بەرژەوەندیە بۆ بەرژەوەندی نەتەوەی خۆتە ناسیۆنالیزمی فارس بۆ بەرژەوەندی نەتەوەی فارسە ئیکورد بۆ بەرژەوەندی نەتەوەی کوردە ناسیۆنالیزمی فارس لە بەرژەوەندیەتی کە کوردستان هەر بە ئێرانەوە لکابێ
وڵاتەکەی گەورەتر دەکات، جوگرافیاکەی گەورەتر دە کوردستانی دەکرێتەوە چکۆلە دەبێتەوە. کوردستان سەربازی دەداتێت، کوردستان ئابووری هەیە، بازاری هەیە، ئەو دەتوانێت کەڵکی لێوەرگێت. ئەو جارەکانێ کوردستان کانگای هەیە، ئاوی هەیە. ناسیۆنالیزمی فارس بە زەرەرێتی کوردستان لەدەست بدا، ناسیۆنالیزمی تورک بە هەمان شێوە، عەرەبەکە بە هەمان شێوە. یعنی جیاوازیەکە ئەوەیە، زۆر زۆر سادەیە. بە قازانج کوردەکە بە قازانجێتی جیابێتەوە، خۆی ئیدارە بکات و خۆی پەرە بدا بە ئابووری و فەرهەنگ و شتی خۆی، تەکنۆلۆژی خۆی. فارسەکەش بە قازانجێتی، ئێمە هەر جێتەپۆکەی ئەوان بین و ئەوش کەڵک وەگرێ لە ئیمکاناتەکەی ئێمەش. ئەو بە سادەی ئەو جوشتانە، ئەوەی سەبارەت بە فاشیزم، کاکە فاشیزم شکلی جۆراو جۆری هەیە. ئەوەی کە تورکێکی ئێستا و تورکە گورگە بۆرانەی کە لە تورکیان ئەوەندە دژایەتی کورد دەکەن، ئەوانە شێوەیەکن لە فاشیزم. نازیسم و نازانم ئەوانەش هیتلێر و مۆسۆلینیش شێوەیەکی زۆر ڕادیکاڵتری لە ناسیۆنالیزم بوون. ئەوەکەی تورکیا دەیەوێت کوردەکە سەرکوت بکا، ئەوەکەی فاشیستەکانی ئەلمان و ئیتالیا دانیویست جوو لە ناوبەرن. نازانم کاری لەو چەشنە بکە، ڕەش چی لێ بکەن. دەنا کورد هیچ وەختێک نابێتە ناسیۆنالیست. کاکە وەگە وایە تۆ دیفاع لە خۆت دەکەی، ئەگەر هێرش بکرێتە سەرت دیفاع لە خۆت دەکەی. دیفاعی شەخسی دەڵێم، ماڵێکت لە شاری دژی کەسێک زۆر مەلێ دەکات، دیفاع لە خۆت دەکەی. ئەگەر دیفاع لە خۆت کرد، ڕەنگە لە کابرا مستێکی لێ بدەی، کابرا نازانم سەری بکەی یا بمری حتا. تۆ کەسێک نی بە فترەت قاتڵ بێت، خاتڵێکی حرفەی بتێ بچی خەڵک کوژی. نا، شتێکە لە شتێکە ڕووی داوە. ناسیۆنالیزمی کورد ئەوە دەکات کە دیفاع لە خۆی دەکات، بەو مانایە دیفاعی سیاسی دەکات، هانەکانی لە شارەکاندا بزانە، گەشە بە فەرهەنگی خۆی دەدا، کاری ئەدەبی و فۆلکلۆری و کاروبارە دەکات. تورکەکە و فارسەکە و عەرەبەکە دەیانەوێت بەری ئەوە بگرن. نا، بە هیچ شێوەیەک ناتوانی بڵێ ئیلزامەن ناسیۆنالیستێک پێشکەوتن خواز و نازانم ئینسانیە یەکی کە فاشیستیە مەگە لە عەمەلدا ببینی. و کەممان دیوە نەتەوەی ژێردەست ڕادیکاڵ بوو بێت بەتایبەت کورد. کورد ناسیۆنالیزمی کورد زۆر لیبراڵە، زۆر زۆر لیبراڵە ناسیۆنالیزمی کورد. قەتقە نەیویستۆ بچێت تێرۆر بکا، قەت نەچۆ تاران و تەورێز و نازانم پلان جێگە تەقێنێتەوە. قەت لە شارەکانی خۆمانیان حەملەمان بە تورک و عەرەب و نازانم فارز نەکردووە. بە هیچ شێوەیەک زۆر لیبرال بووی، زۆر حاواوەی. نا، قسەیەکە ئەوە فەقەت بۆ ئەوەی کە ناسیۆنالیزم بەدنێوکەن دەیڵێت. زۆر کاک عومەر، ڕەنگە زۆریشی تر لە سنووری لیبراڵیەکەیش لامان دابێ. زۆر جاران ئەگەر بۆ نمونە هەستێک دێتە نێو کوردەوە، ئەگەر بیرێک دێتە نێو کوردەوە، ئەگەر مسلمانێک بیرێک دێنێتە نێو بۆ نمونە کوردەوە لە هەر زەمانێک کاتووە، لە هەر مێژوویکە کاتووە، ئیستە کورد لە موسڵمانە سەرەکیەکە موسڵمانترە لەوەی کە بیرەکەی هێناوە لەوە زۆر ڕادیکاڵترە، لە چەپەکان چەپترە. هۆکاری چییە کە کورد وایە ئەو بیرەکە دەیگرێت یانێ بە شێوەیەکی تونتر لە خودی بیرەکە، لە سەرچاوەی خودی بیرەکە بۆی دەڕوانێ؟ سایکۆلۆژی مرۆڤی کورد وایە؟ من باوەڕ ناکەم سایکۆلۆژی مرۆڤی کورد وابێ. من خۆم بە شەخسەن پێم وایە بیریشم لێ کردۆتەوە، لەسەریشم خوێندۆتەوە. هۆیەکەی ئەوەیە ناسیۆنالیزمی کورد زۆر زۆر قەویە، زۆر بەهێزە. و ئەوە دێنن چی دەکەن ئەو کەسانە چەپەکان مەسەلەن؟ دێنن ناسیۆنالیزمی کورد تەبدیلی دەکەن بە بیرێکی مارکسیستی. یعنی هەر ئەو ئینێرژی و توانا و زەختەی کە لە ناسیۆنالیزمی کورددا هەیە، لە دڵی کورددا هەیە، ئەوە دەکەن بە مارکسیستی. دەنا یا ئانارشیستی یا نازانم ئیسلامی سەلەفی. دەنا کورد بەگشتی وانییە، بەڵام دەتوانن ئەو کارە بکەن. یعنی دەتوانن ئێستا مەسەلەن ئێمە دەزانین ئەوەی کە لە ساڵی 57 ڕوویدا، ئەو خەڵکە زۆرە بوون بە مارکسیست، هیچ دلیلێک نەبوو هەزاران نەفەرە ببنە مارکسیست، هیچ دلیلێک نەبوو هەموو عالمە بچن ببن بە ئیخوان المسلمی، دلیلێک نەبوو. دلیلەکەی تەنیا و تەنیا ئەوە بوو خەڵکەکە دەیانەویست خەبات بکەن و لە دڵی خۆشیاندا خەباتەکە بۆ کورد بوو. دوای هاتن ئیدی ئیزۆلە، یعنی ئەوەیان لێکردن کە ئیدی کردیانن بە کۆمونیستی ڕەخ و ویشێک وەک ئێستاش مارکسیستەکانی کورد لە ئەوروپان
مارکسیز نەماوە لە دنیادا یعنی ئێستا من بافی عرض بکەم زیاترین گەورەترین حزبی کۆمونیستی انقلابی ئەوەیە کە لە کوردستانە بەشێکی ناگەڕێتەوە بۆ لاوازی ئەو هێزە سیاسیانەی کە پێشەنگی ناسیۆنالیستن صد بە صد وایە کاکە ئێمە و 70 ساڵە ئێمە بە چەپەکان لە حزبی تودەوە بە کوردیان کوتووە دواکەوتوو پێیان کوتۆ مرتەجێ ئێمە بەوانمان کوتۆ پێشکەوتن خواست ئەوە شتەکەیە ئێمە نا ئێمە دیپامان لە خۆمان نەکردو ئێمە بە خەڵکمان نەکردووە کە بابە کوردایەتی لە دنیادا مقدەسە ناسیۆنالیزم مقدەسە دەڵێن ئەوەی ئێستا مەسەلەن فەیلسوفەکان فەیلسوفی گەورەی وەک کێمێلکا وەک تەیلر ئەوانە دەڵێن وەختێک مرۆڤ ئازاد بوو ڕژیمی ئەرباب و ڕەعیەتی نەما کابرا کۆت و زنجیری دەرەبەگایەتی لەسەر سەرلاچ و کۆت و زنجیری ئیمپراتوری لەسەر سەرلاچ و هەستی بە ئازادی کرد ئەو وەختە دووبارە لە خۆی پرسیەوە من چیم ئەو وەختە بە هەستی نەتەوەیی خۆی دەربڕی کوتی من کوردم ئیدی من ڕەعیەت نیم ئیدی من بەردە نیم ئیدی من نۆکەری ئیمپراتور ژێردەستەی شاو ئیمپراتور نیم لە هەموو دنیادا لە عیلمدا ناسیۆنالیزم بە نیشانەی کەرامەت و ئازادی مرۆڤی مۆدێرن دادەنێت بەڵام لە کوردستان بە ئێمەیان گوتبوو کە ناسیۆنالیزم شتێکی زۆر خراپ و دواکەوتووە و بەداخەوە حیزبە کوردیەکان هیچیان نەکرد یعنی خەڵکیان تەعلیم نەدا کە بابە ناسیۆنالیزم عینی شەرافەتە کاکە بە عەرز بکەم ئێستا کەسێک بڵێ مەسەلەن هەموو کەسێک دەیەوێت شتێک بۆ منداڵەکانی بەجێ بێڵێ وەک میراد گەورەترین میراتێک کە باوکێک دایکێک دەتوانێت بۆ منداڵەکەی خۆی بۆ نەوەکەی خۆی بەجێ بێڵێ ئەوەیە کە وڵاتەکەی بۆ ئازاد بکە هەوڵ بدا بۆ ئازادی وڵاتەکەی چونکە ڕەنگە منداڵەکەی پووری لە خۆی زیاتر بێت زیاتر دەرز بکوێنێ بەڵام ئەوەی منداڵەکەی دەیەوێت سەربەستی وڵاتەکرێتی ئازادی وڵاتەکرێتی نەوە و نەتیجەکەی نەسنە زیندان ئەوانە بتوانن تەکنۆلۆژی بێننە وڵاتەکەیان یەکێکی لە تارانەوە ئیدارەیان نەکا بەسەریاندا بە کەیفی خۆی تەکنۆلۆژیان بداتێ شتی دواکەوتویان بداتێ نا بۆ خۆیان بڕیار بدەن ئەوە گەورەترین میراتێک کە جیلی ئێمە دەتوانێت بۆ جیلەکەی دوایی بەجێ بێڵێ جیلەکەی دوایی بۆ جیلەکەی تر بەڵام ئێمە ئەوانمان بە خەڵک نەکوتۆ بەداخەوە کاک عومەر هەروە کە خۆشتان دەزانن بەرحاڵ لە مێژە کورد هەوڵی داوە بۆ ئەوەی کە ڕزگار بێت لە دەست داگیرکەران بەڵام ئەم هەوڵە بەردەوام لەژێر بیری یا ئیسلامی بووە یا بیرەکانی خێڵ و عەشیرەی و ئەو شتانە بووە لە کەیەوە ناسیۆنالیزمی کورد وەکو کورد دەستی پێکردووە بە بڕوای جەنابت کاکە دوو نەزەر هەیە ڕاجێ بەوە من نەزەری خۆم فەرق دەکا من نەزەرم شتێکی دیکەیە بەڵام ئەوەی دێڵێم ئەوە نەزەری عامی دانیشگاهی و نووسەر و خوێندەوار و پسپۆڕانی بۆنی ناسیۆنالیزمە دەڵێن کە دەڵێن باسی ئەوە دەکەن دەڵێن نەتەوە هەر بووە یا هەر نەبووە ئەوانی من خۆم پێم وایە نەتەوە هەر بووە بەڵام باسی ئەوە دەکەم کە خەڵک زۆری زیاتر باوەڕیان پێ هەیە دەڵێن نەتەوە لە دەورانی مۆدێرندا دوای ئینقلابی سەنعەتی سەرووکەلێ هەڵداوە دەڵێن مەسەلەن حەتا قەوم و ئەوانە دەڵێن پێش دەورانی مۆدێرن شتێکی ناوچەی و مەحەلی بوون با میسالێ بێنمەوە ئێمە لە کوردستان پێش جومهوری پێش پێشەوا عەشایرمان هەبوو کابرا مەنگۆر بوو گەورێک بوو یا مەهابادی شارستانیمان هەبوو مەهابادی بوو سەردەشتی بوو سەقزی بوو بۆکانی دوای هاتنە سەرکاری پێشەوە کارێکی کرد پێشەوە مەنگوری کرد بە کوردی مەنگور کوردی گەورە کوردی مەهابادی کوردی شنۆیی کوردی سەقزی کوردی نازانم سنەی یعنی کوردەکەی دروست کرد نەتەوەی کوردی دروست کرد ئەو شتەی کە لە هێند ڕوویدا لە هێند وابزانم 200-300 دەوڵەتی بچووک بچووکی پاشایی بچووک بچووکە بوو هەشتا زمان هەبوو گاندی هات شتێکی کرد بە گاندیان کرد خەڵک هەموو کەس دەیان کرد کە هێند قەتقەت نابێ بە دەوڵەت وەک ئوروپا وایە نابێ بە یەک دەوڵەت وەک ئوروپا لە چەندین نەتەوە دروست بووە هێند لە نەتەوەی زیاتر دروست بووە تەنانەت لایەنگرانی خۆیان لایەنگرانی هێند وەک نووسەری گەورەی ئەمریکای مارک توان دەیان کرد هەرگیز هێند نابێ بە یەک وڵات گاندی هات ئا ئەو شتەی قبوڵ کرد ئەو چالێنجەی قبوڵ کرد
کوتی ئێمە دەبێ نەتەوە دروستکەین لەو هەموو نەتەوە یەک نەتەوە دروستکەین ئەوەی پێی دکتترێن نەتەوەی خەتی مومەیز هندی مسلمان هندی خەتی مومەیز گوجەراتی هندی خەتی مومەیز هندو ئەو پێشەوای نەمر عینی کاری کرد بۆ کورد کورد ئەوەی دەڵێن عەشیرەت و فلان ئەوانە ئەوە قسێکی بێتام و بێمانایە ئەوەی دەڵێن قەومە فارسەکان دەڵێن کورد قەومە ئەگە تۆ بچی لە ئاکادمیا دەتەمەشاکێ بخوێنێەوە بڵێن عەلامەتی ملت بوون چیە جیاوازی ملەت و قەوم چیە دەڵێن ملەت ئەوەیە یا دەسەڵاتی سیاسی خۆی مسۆگەر کردووە یا حیزبی سیاسی خۆی پێکهێناوە بۆ ساندنی دەسەڵاتی سیاسی کورد هەفتا ساڵە حیزبی سیاسی خۆی دروست کردووە بە هەموو پێوانەیە کورد ملەتە بە هەموو پێوانەیە و بەلانی کەمەوە بەلانی کەمەوە لە شەڕی ئەوەڵی جیهانیەوە کورد وەک ملەت پێناسە پێکراوە کە وەختێکەوە لە هەموو شوێنێکی دنیا ئەوە بووە وەختێک حکوومەتێکی مەرکەزی لە وڵاتێکی چەند نەتەوەی حکوومەتێکی مەرکەزی دروست دەکەن نەتەوەکانی دیکە نەتەوە بچووکەکان اعتراض دەکەن بێنە مەیدان داوای مافی خۆیان دەکەن لە شەڕی ئەوەڵی جیهانیەوە ئەو شتە ڕووی داوە کە ئیمپراتوری تورک ڕووخا کوردەکان لێوە دەستیان پێکردوایی لە باشوور لە ڕۆژهەڵات بوو خۆمە نا کورد بە هەموو پێوانەیەکی ئاکادمیک نەتەوەیە قەوم نییە بە هیچ ئەوەیە ئەو جارەکانی قەوم چیە تاریفی قەوم ئەوەیە دەڵێ قەوم ئەو کەسانن کە خۆیان پێیان وایە بە فکری خۆیاندا پێیان وایە بە ڕەچەڵەک یەکن ف هەموو کەس قەومە فارسەکان پێیان وایە لە کوروش و داریوشەوە هاتوون ئێمە پێمان وایە لە مێدیا و کێخوترەوە هاتوین ئینگلیسی بە هەمان شێوە سوئیدی بە هەموو شتێ هەموو کەسێک قەومە هەموو نەتەوەیە قەومە کاتێک پێی دەڵێن نەتەوە یا دەسەڵاتی سیاسی خۆی مسۆگەر کردوێ وەک تورک کردوێتی عەرەب کردوێتی سوئیدی و نۆروێژی کردوێنە یا دەنا هابێت هاتبێتە مەیدان حیزبی نەتەوەی خۆی دروست کردبێ و داوای ماف بکات ئەوە دیسانە کە نەدەبێت نەتەوە ئێستاش لە ئێران تورکەکان حیزبێکی نەتەوەییان نییە کە داوای مافی نەتەوەی تورکە داوای دەسەڵاتی سیاسی بکات ئەوە فەرقەکە لێرەدایە کورد نەتەوەیە بە هەموو پێوانەیە باشە کاک بە بڕوای جەنابتان ئەوەی کە من تێگەیشتم بیری نەتەوەیی یان کوردبوون و هزری نەتەوەیی لە پێشەوە لە ڕۆژهەڵاتە دەستی پێکردووە و بەخۆشیەوە ئیستە دەیبینین ڕاستە ماوەیەکی زۆری کێشاوە هەرچەند ئەو شتە پرۆسەیە و لە پارچەکانی تراچی لە پارچەکانی ترا ئیستا هەر ئەو شتە دەبینین وەکو هەر بۆ نمونە فلانی سەرۆک عەشیرەتی هەیە سەر بە فلان عەشیرەتە سەر بە فلان خێڵا لە باکوورە لە ڕۆژاوا لە باشوورە تەنانەت ئەو شتە دەبینین ئەتانین بڵێن ڕۆژهەڵات بەهۆی بیری پێشکەوتن خوازانەی پێشەوە و حزبی دموکراتەوە لە بواری ناسیۆنالیستیدا گەشەی زیاتری کردووە نسبەت بە پارچەکانی تر کاکە بێشک ئەوەیە فەرقێ لە بینی پارچەکاندا فەرقێ بەڵام ڕاستی دەوێ ڕاستی دەوێ گەتاکی تەمەشاکەی ئەوەی عەشیرەت و مەشیرەت و شتانی مەسەن لە باشوور هەیە ئەوە بە عەشیرەت حیساب ناکرێت تەواو بووە ینی دەورانێکی ئەو دەورانی عەشایری و شتە نەماوە شتێکی زۆر کزە لە زۆر شوێنی دیکەی دنیاش ئەوە هەیە بەڵام ئەوە نییە کە مەسەلەن تۆ حیسابی کەی بڵێ مەسەلەن ئێستاش ئەوەی ئێستا دەڵێن عەشیرە و خێڵ و ئەوانە بە باشوور دەڵێن قسەی زۆر بەڕاستی قسەی زۆر غێری عیلمی دەکەن ئەگە بیانەوێت چاوێکی زانستیانەی لێ بکەن نا کوردستان واردی ئەو مەرحەلەی پێشکەوت و پێشرەفتی خۆی بووە تەمەشای شارەکانی بکە تەمەشای ژمارەی خوێندەوارەکانی بکە ئێستا مەسەن لە ڕۆژهەڵات کەم دی هەیە دکترا و فوق لیسانس و لیسانسی لێ نەبێت لە خەڵکی دیەکە نێوەندە نەبێت نا ئەوە تەواو بوو ینی ئەوانە فقط ئەوە قسەی بەڕاستی دوژمنەکانمانە کە زیاتر بۆ ئەوەی ئێمە دواکەوتوو نیشان بدەن ئەو شتانەمان پێدەڵێ دەنا بە هیچ شێوەیە کورد لە هەموو وڵاتەکان ینی کاکە شتێک ئارز بکەم ئەوەی دوێنێکە لە پێرێکە لە سلێمانی ڕوویدا کچوپرەك ڕەخسیت تۆ ئەوە بەرە ئەفغانستان هەر خەڵکی نێو خودی کارەکە بە چەقۆل لە توکتیان دەکەن بی بە پاکستان بە چەقۆل لە توکتیان دەکەن پاکستان کە هەفتا ساڵە دەوڵەتی هەیە بیان بە تاران سپای پاسداران دەرژێ هەندیان پێدەدەن کاکە لە کوردستان لە سلێمانی کراوە سەرەڕای نفوذی جمهوری ئیسلامی لەوێ شەش حەوت دانە مەلای بۆرەکەی ڕەشەکەی ڕیژ
هێزەی ناشرین هاتون جنێوان داوە لەنا خەڵک کاکە کورد ئەوەیە کورد ئەوەی کە نازانن ئەو شتە وەحشیە نییە کە مەسەلەن جمهوری ئیسلامی لەنێو خەڵکدا بڵاوی دەکاتەوە سوعیدێک ڕووناکبیری چەپی سلێمانی دەڵێن خێڵە چی و عەشیر ناکاکە کورد زۆر بەنسبەتی دیارە لە سوئد سوئد پێش سوئد سەدەی شازدە ئەو کارێک کردوکەی مەوە دەکەین هولند سەدەی شازدە کردوێت ئینگلستان سەدەی شازدە ئەو کارێک کردوکە ئێمە دەکەین ئەو قۆناغی ئێمە تێیدان ئەوان سەدەی شازدە تێیدا بوون وەک ئەوان نین بەڵام لە دەوروپشتی خۆمان لە دەوروپشتی خۆمان کەس لە ئێمە بە فەرهەنگتر و باشتر نییە بەڕاستی کاک عومەر ئێستا وەکو بیری جەنابتان ئەگەر لە نەتەوەکانی تر بڕوانین دەوروبەرمان نەتەوەکانی دنیا بەگشتی کورد بەرحاڵ یا هەر نەتەوەیەک پێویستی بە پارادایمێکی فکری یا جەهانبینیەکە کە ئەو نەتەوە یا ئەو گەلە لە دەوری خۆیدا کۆ بکاتەوە بۆ ڕزگاربوونی ببێ بە هێزێک پێت وایە ناسیۆنالیزم دەتوانێت ئەو کارە بکات و کورد لە دەوری ئەو فکرا کۆ بکاتەوە یان ئەنارشیزم ئەتوانێ یان بەرحاڵ بیرەکانی تر ئەتوانن کاکە بێ هیچ شوبهەیەک ئەوەی علم دەڵێ تا کۆمەڵناسی ئەنتروپۆلۆژی دەروونناسی مێژوو هەموو ئەو شتانە دەڵێن تەنیا شتێکی بۆ ئەو قۆناغەی بۆ ئەو قۆناغە و هەموو قۆناغەکانی دواییش کە دەتوانێت کورد ڕزگار بکە کوردایەتیەکەیە کوردایەتیە سادەکە ساکارەکە کوردایەتیەکەی پێشەوا کوردایەتی بێ ئەمماو ئەگەر کوردایەتی بە شەرتی چە قۆنا کوردایەتی تەنیا و تەنیا بۆ ئەو دروستمە سادەی کە 200 ساڵە نەتەوەکانی کە کتویانە کاکە دنیا لە نەتەوەی نەتەوەگەلی جیاواز پێکاتووە هەر نەتەوەیە مافی خۆیەتی خۆی ئیدارە بکە کوردی حەقی خۆیەتی خۆی ئیدارە بکە دوو بۆی نییە نەتەوەیەکە بێ فەرهەنگ و زمان و یاسا و دین و ئاین و مێژووی خۆی بەسەر نەتەوەیەکەدا ببرێ کوردیش هەمانشە دەڵێ کاکە من کوردم مێژووم هەیە فەرهەنگم هەیە ئاینم هەیە نازانم شتم هەیە پێویستم پێویست ناکاتوە لە تارانەوە بێ بە زۆری تفەنگ و سەرنێژە و شەلاق و زیندان زمان و فەرهەنگ و یاسای خۆت بەسەر مندا زاڵکەی هیچ شتێک غەیرەز ئەوە هیچ شتێک غەیرەز ئەوە چارەسەر کێشەی کورد چارەسەر ناکات مارکسیزم زۆر زۆر جیاوازە مارک ئەوەڵەن مارکسیزم بە سەد لە سەد شکستی خواردووە کاکە بە من بڵێن دەدانە مارکسیستی بەناوبانگی دنیام پێ بناسێنن لەو دنیایەی کە سەدان میلیۆن بێشت پێشتی و دکترا هەیە بە سەدان هەزار فەیلەسوف هەیە هەیە چەند ساڵ لەمەوبەر تەنیا ئامارێکیان گل لە چین علمێکی تازەیە پێی دەڵێن نیورۆساینس ئەوە علمی مێشک لە چین ئاماریان گرت علمێکی زۆر زۆر تازەیە 30 ساڵە هەیە لە چین 60 هەزاریان ناسیەوە مەعلوم بوو 60 هەزاریان هەیە ئەو عیلمە تازەیە هەن لە دنیا 4-5 میلیۆنی هەیە کەوان هەموو پیشتیان هەیە دکتوری نیرۆ ساینسن جا تۆ حسابی خود کە کاکە گوزراوە هیچ شتێک غەیرەز ناسیۆنالیزم کێشەی کورد چارەسەر ناکە بە هیچ شێوەیە فەقەت ناسیۆنالیزم و دوایی شەروەتە دوایی کە تۆ دەوڵەتی نەتەوەی خۆت دروست کرد سیاسەتی نەتەوەی دەبێت تەماشای ژاپۆن کە تەماشای کورێی جنوبی کە و کورێی شمالی کە کورێی شمالی کۆمونیستە کورێی جنوبی ناسیۆنالیستە فەرقەکەیان زەوی تا ئاسمانە تەماشای ڤێتنام کە گەورەترین ئینقلابی سۆسیالیستی دنیا ئەوان کردیان تا ئێستا ڤێتنام بای داوەتەوە 180 دەرەجە دەیەوێ خۆی لە ئەمریکا و ئەوانە نزیک کاتەوە کە بلاخەرە وەزی ئابووری خۆی چارەسەرکە کاکە لە نێپۆڵ لە نێپۆڵ مارکسیستەکان لە نێپۆڵ کە ئازاد بوو مارکسیستەکان لە ناسیۆنالیستەکان قەویتر بوون زۆر قەویتر بوون دوایی کە هاتن دەستیان کرد بە حکوومەتداری سیاسەتێکی ناسیۆنالیستیان گرتە بەر لە کابرای مارکسیستی نێپۆڵیان پرسی کاکە خۆ تۆ مارکسیستی ئەو سیاسەت گرتە بەر سیاسەتێکی ناسیۆنالیستیە تۆ سەرمایە خارجی دێنی بە وڵاتەکەت کوتی کاکە من خۆم بەدڵ مارکسیستم بەڵام دەزانم مارکسیزم کێشەی نێپۆڵ حەل ناکە خەڵکی نێپۆڵ ئیحتیاجیان بەکار هەیە ئیحتیاجیان بە تەکنۆلۆژی هەیە ئیحتیاجیان بەوەیە فێری تەکنۆلۆژی پێشرەو بن ئەوە تەنیا سیاسەتێکی ناسیۆنالیستی جێبەجێی دەکات بۆیە من ڕێیم دا بە سیاسەت ناسیۆنالیستیەکە دەنا مارکسیستەکان زۆر قەویتر بوون لە ناسیۆنالیستەکان لە نێپۆڵ
نکاکە هیچ شتێک غیر از ناسیۆنالیزم هەر شتێک بێت ئانارشیزم وێرانی دەکات وێرانی دەکات کاک عمر بەرحاڵ ئەمە هاتینە سەر ناسیۆنالیزم بەڵام هەروەها کە دەبینین بخۆشتان دڵنیامەوە شتە باش دەزانن ڕەوتی ناسیۆنالیزمی کورد خاڵە لاوازگەلێکیشی هەیە پێم خۆشە ئاماژەیەک بۆ خاڵە لاوازانیشە بکەن خاڵی ناسیۆنالیزم گەی و نەگەیوە ناسیۆنالیزمی کورد گەیوە بەڵام ناسیۆنالیزمی کورد مشکلێکی زۆر گەورەی هەیە کاکە دەرجیری شەڕی لەگەڵ چوار دەوڵەتی زۆر زۆر گەورە و زۆر گرنگی جیهانە ئەوە فاکتێکی زۆر مهمە و ئەو دەوڵەتانە هیچ دیموکراسیەکی تێدا نییە ڕێگەی هەناسە کێشان نییە ئەو جارەکانی خودی خۆمان بەداخەوە کاکە بەداخەوە ئەوەندەمان بیری نامۆهێناوە ئێستا شتێک عرض بکەم ئێستا ئەو شتە ئێستا زۆر باس دەکرێت کە زۆر ڕەخنە لە حیزبە کوردیەکان دەکرن یەکجار زۆر و ئەوانە ئێستا باسی ئەوە دەکەن کە شتێکی تازە هاتۆتە پێش ئەوەی باسی کۆلۆنیالیزم شتە دەکەن ئەو کۆلۆنیالیزمی ئەوان باسی دەکەن کاکە ئەوە شتێکی مردووە ئێستا دیتان هێناوێنێتەوە ئێستا زۆر خەڵکن حتا بازە حیزبێکی کوردی باسی کۆلۆنیالیزم دەکەن کاکە کۆلۆنیالیزم ئەوەی کۆلۆنیالیزمی داخلیەکە شتێکی مارکسیستی بوو بۆ ئینگلستان نووسرا بوو بۆ پەیوەندی ئینگلستان و ئیسکاتلەن لێرە تەمەشایان کرد شتەکە غەڵەتە ئێستا کوردەکە هەڵیگرتۆتەوە و هێناوەتی بۆ کوردستان دیسانەکانی شتێکی دیکە دیسانەکانی ئەوەی لەو دانیشگانەی ئوروپا بیروباوەرێکی چەپی دیکە هەیە ئەوەی دیسانەکانی دژی کۆلۆنیالیست و فلان و کاروبارە ئەو شتێکی جیاوازە وەختێک هند ئازاد بوو هندووەکان چوونە لای گاندی پێیان کوت کە ئینگلیسیەکان دەرکەین و نازانم زمانی ڕسمی بێتە هندی ئەوانە گاندی گەڕایەوە کوتی چۆن ئینگلیسیەکان دەردەکەن کوتی زمانی ئینگلیسی دەبێت بکەین بە زمانی ڕەسمی چونکە عیلم بە زمانی ئینگلیسیە چونکە شکسپیر بە ئینگلیسی نووسیوەتی کوتی ئەوەی ئەوەندەی پێویستە بۆ هندی زمان زیاتر بزانێت بۆ ئینگلیسی پێویست نییە چونکە هندی پێویستێتی شکسپیر خوێنێتەوە هندی پێویستێتی عیلم فێر بێت و گاندی بەو فکرە جوانەی خۆی هندی ئاوەدان کردەوە ئێستا ئەوانە هاتوون لەو دانیشگا غەربیانە خوێندوویانە لەو دانیشگا غەربیانە شتێک هەیە دەڵێن کە وەختێک وڵاتە کۆلۆنیەکان وەک ئینگلستان و نازانم وڵاتانی ئوروپایی چوونە ئەفریقا و ئاسیا وەک هند ئەوانە خەڵکەکەیان هێندە چکۆلە کردۆتەوە کە ئەو خەڵکە ئیدی خۆیان بە هیچ نازانن بەڵکە خۆیان وات دێر کردووە کە خۆیان مەسەلەن ببن بەشێک لە مەسەلەن فەرهەنگی کۆلۆنیالیستەکان ئەو شتە شتێکی بێمانایە زۆر زۆر محتەرەمە من هەموو ئێران گەڕاوم لە شوێن زۆر شوێن ئێران کارم کردو نەم دیوە فارسیە تاریفی فەرهەنگ و نازانم کەرامەت و شەرافەتی کوردی نەکردبێ ئەوە لەگەڵ ئێمە جوور دەرنایەتەوە ڕەنگە لە ئەفریقاشتی وا بوو بێ بەڵام ئەوان شتەکەیان هێناوە لێرە کۆپی دەکەنەوە ئەوە مشکلێکی هەر گەورەی ئێمەیە باشەناڵین لێیان نەقاو بدەین لێرەدامشکلێکی گەورەترمان ئەوەیە ئێمە هیچ ڕسمی سەند ئۆتۆریتەیەک نییە حیزبە کوردەکان ئۆتۆریتەیان نییە ئێستا تەمەشاکە هەر سێ کەس دێندایانەوە حیزبێکی تازە دروست کرد کاکە حیزبی تازەت بۆچیە چی پێدەکەیت تۆ مەبەستم ئەوەیە ناسیۆنالیزمی کورد زۆر زۆر ناسیۆنالیزمێکی لیبرال و زۆر زۆر بەهێزە بەتایبەت ئێستا قەت بە ئێستا بەقەت ئێستا گەشاوە نەبووە مشکلەکەمان یەک دوژمنەکانمانە دوایی بەداخەوە ڕووناکبیرەکانمان ڕووناکبیری کورد وەک مەلاوایە کاکە مەلا دەچوو دەبوو بە مەلا و پێش باوک و باپیر و مامی خۆی دەکەوت کە لە ماڵ دەچوونە ژوور دەیان کوت ئەوە وایە کاکە کابرا تۆ توی لیسانسێکی وەرگرتووە نان دکتۆرایەکت وەرگرتووە نابێبی بە کەڵەگا بێنی جنێو بە هەموو حیزبێک و بە هەموو پێشەوەیەک و پێشینەیەک و بە هەموو ڕابردوویەکی کوردی بڵێ من لێستاوە دەست پێ دەکەمەوە کاکە لێستاوە دەست پێ مەکەوە ئێمە هەفتا ساڵە دەستمان پێ کردو وەرە لێوە لەگەڵمان با ئەو بارە هەڵگرینەوە با خۆمان نەجارێ ئەوە مشکلە دەنان ناسیۆنالیزمی کورد زۆر زۆر ئابرومەندە بەڕاستی زۆر سپاس کاک عومەر بەڵام لێرەدا شتێک لە قسەکانی جەنابتان منەوە بیرم کەوتەوە بۆ نمونە هەر هەڵسەنگاندنی هیندستان لەگەڵ کوردستانە لەوانەیە شتێکی جیاواز بێ هیندستان بۆ ئەوەی کە دەڵێ ئەو شێوەی کە ئینگلیسیەکان دەرکردن و ئەوانە
کوردستان یەک نەتەوەیە، هەندستان لەوانەیە پێ دەڵێن حفتا و دوونەتەوە یا شتێکی وە. ئەو جیاوازیکی نییە لەگەڵ کوردستانە دیسانەوە هێنانەوەی بیری گاندی بۆ کوردستان کۆپیەکی تر نیە لە بیرەکان. بەعزم ئەوەی گاندی دەبا پارسەکانە و کاریان کردە کە نیان کرد نایزانن بیکرد ئێستاش نایکن دەبا جیبهەی ملی و کاری کردباەکە گاندی کردی ئێستا جیبهەی ملی دروست پێچەوانەکەی دەڕوە مەبەستم لە میسالەکەم هێناوە مەبەستمەوە بوو کە ئێمە پێویستمان نییە کە بڵین فەرهەنگی هەموو وڵاتەکانی کە بڵین فەرهەنگی ئێستا قسێکە دەڵێن ئێران ئەسن فەرهەنگی نییە غەزای نییە کاکە هەیەتی چۆن نیەتی باوکم 2500 ساڵ ئیمپراتوری کردووە خەڵک لێت خۆڵ ناکات شتەکە مێژووی نیە شتەکە عیلمی نیە ئەوە بڵێ دەڵێ هەموو شتێکی لە خەڵکی کە دزیوە خەڵکی کەشتی کەیان لە خەڵکیکە وەرگرتووە ئەوانە نیە مەبەستم لە شتەکەی گاندی ئەوە بوو نەک کوردستان و هیندستان بەیەکەوە لەیەکچن مەبەستم زیاتر فارسەکان بوو ئەو درایەت و عقڵیان نەبوو کە لەوەی گاندی فێر بن زۆر سپاس کاک عومەر سپاس بۆ و کاتێک کە بە ئێمەت بەخشی دیارە چێژمان گرت لە وتەکانی بەڕێزت لە باسەکانی بەڕێزت لێرەدا بەداخەوە باسەکان زۆر لەوە قوڵترە بەرنامەی زیاتری دەوێت بەڵام کاتەکەی ئێمە هەرەوەندەیە زۆر سپاس بۆ ئامادەبوونت کاک عومەری حەمیدی لێکۆڵەری بواری نەتەوە و ناسیۆنالیزم لە بریتانیاوە منی سپاسی ئەوە دەکەم بۆ دەرفەتا ڕێز و سرا و خۆشەویستیم هەیە بۆ بینەرانتە هەربژین و سەرکەوتوو بن هیوادارم ڕۆژێ لە کوردستان یەک ببینینەوە هیوادارین بیسەرانی خۆشەویست لێرەدا گەیشتینە کۆتایی بەنامەی ئەمڕۆی پرسی ڕۆژ تا کاتێکی تر و پرسی ڕۆژێکی تر ماڵەوە لایەوە خۆش